تەندروستی فەڵەستین داڕووخانی کەرتی تەندروستی لە غەززە ڕاگەیاند و بزووتنەوەی حەماسیش هیچ چارەسەرێکی پێ نییە. سەرۆکێکی پێشووی ئەمریکا ئامۆژگاری ئیسرائیل دەکات. پەرلەمانتارێکی پێشووی عێراق دەڵێت، پارتی و یەکێتی نایانەوێت هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام بدرێت. لە تیوار نیوزەوە سڵاوتان لێبێت، هودا عوسمانم سێ هەواڵتان پێشکەش دەکەم. ئەمڕۆ سێشەممە وەزارەتی تەندروستی فەڵەستین لە بەیاننامەیەکدا ڕایگەیاند، بەهۆی بەردەوامی دەستدرێژی زایۆنیستەکانەوە ناتوانرێت پێشوازی لە هیچ کەسێکی نەخۆش و بریندار بکرێت و ناتوانن هیچ خزمەتگوزارییەک پێشکەش بکەن. ئاماژەی بەوەشکردووە، بەهۆی نەبوونی گرەنتی ئەمنی پێداویستی پزیشکی نەگەیشتە نەخۆشخانەکانی باکووری کەرتی غەززە، هەروەها هیچ خزمەتگوزارییەکی پزیشکی لە نێو نەخۆشخانەکانی کەرتی غەززەدا نییە. ڕاشیگەیاندووە، لە حەوتی تشرینی یەکەمەوە 168 هێرش بۆ سەر دامەزراوە تەندروستییەکان لە ناوچەکانی فەڵەستین تۆمارکراوە و توانای کلینیکی نەخۆشخانەکان بە تەواوەتی داڕووخاوە. بارک ئۆباما سەرۆکی پێشووتری ئەمریکا ڕایگەیاند، هەندێک لەو ڕێوشوێنانەی ئیسرائیل پەنای بۆ دەبات لە شەڕی دژی حەماس، وەک بڕینی خۆراک و ئاو بۆ غەززە، دەتوانێت پێگەی فەڵەستینییەکان بۆ چەندین نەوە بەهێزتر بکاتەوە و پاڵپشتی نێودەوڵەتی بۆ ئیسرائیل لاواز بکات. ئۆباما وتیشی، بڕیارەکەی حکومەتی ئیسرائیل بۆ بڕینی خۆراک و ئاو و کارەبا، نەک هەر هەڕەشەی گەورەکردنی قەیرانی مرۆیی دەکات، بەڵکو دەشێت ببێتە هۆی کارەسات بۆ فەڵەستینییەکان. ئاماژەی بەوەشکرد، ئەو بڕیارە دەبێتە هۆی کەمبوونەوەی پاڵپشتی نێودەوڵەتی بۆ ئیسرائیل، کە ڕەنگە لە بەرژەوەندیی دوژمنانی ئیسرائیلدا بێت، هەروەها هەوڵە درێژخایەنەکان بۆ گەیشتن بە ئاشتی سەقامگیری لە ناوچەکەدا تێکدەدات. بەختیار شاوەیس، پەرلەمانتاری پێشووی عێراق ڕایگەیاند، لە ئێستادا لایەنە سیاسییەکان پشتیوانی نێودەوڵەتی جارانیان نییە، دامەزراوەکانی هەرێم کاربەڕێکەرن، پارتی و یەکێتی نایانەوێت هەڵبژاردن لە هەرێمی کوردستان بکرێت. هەروەها بەختیار شاوەیس ئاماژە بەوەش دەکات، نێردەی نەتەوەیەکگرتووەکان و کونسوڵی وڵاتان نیگەرانن لە دۆخی هەرێم و ئەمەیان چەندین جار بە لایەنە سیاسیەکانی هەرێم وتووە. لایەنە سیاسیەکان لە ئێستادا ئەو پشتیوانیە نێودەوڵەتیەی جارانیان نییە لەبەرئەوەی سەرجەم دامەزراوە شەرعیەکانی وەک حکومەت و پەرلەمان و ئەنجومەنی پارێزگاکان لە بەغداوە هەڵوەشاونەتەوە و کاربەڕێکەرن. سێ هەواڵم پێشکەش کردن هەر شاد بن.